سلاوتان لبی خوشبستان و عزیزان لفیرکاریش دیکه گرامو لاتان که اویش باز لسونیتی دانانی لینچی لایف دکات ببود لدیسکورد که چون وابکن او بوتا بخوای لینچی یعنی ها لایف کراوا اوتوماتیشی بوتا که بخوای با ایوریوان و یعنی ببی ایوریوان لینکه که دانی با شوازا و فرمو لگلم بنو زور آسانشا و هیوادارم زورترین لایک و زورترین شیری لبا بکره و با وی همو لایک سجلی بینو بزام تا که کسیم لناو کرد که او فیرکاری دکم و هیوادارم بدلتان بیت یکم شد دستین موقعک هر موقعک بیچه شمانیه دیسکورد با شوی پی سی دکه اینو با شوی کمپیتر دیسکورد با شوی کمپیتر علی را سرطا لو سیخت اگر اندرویده او سیخت داده گرین لیر دکه اینو شوازی دیسکتوب شوازی دیسکتوب یکم شد او لینکی لینچی دیسکورد دکش اوی با شوی دیسکتوب لد دیسکریپشن دادنم انشاءالله لیر را دنوسین دیسکورد سرچ دیسکورد دکه این لیر را دنوسین دیسکورد کنوسی من دیسکورد لیر را دینه ایرا او نسرای دیسکورد او دیسکورد داده گرین ساوره دکه این تدبتو بله وقت دبینین اوه دیسکورد دکه من کرده و اگر است اما دیسکورد دکم پیشتر داخل کرده لبنده یکسر داخلی دیسکورد بوم اوانه که پیشتر داخل نبونه لموقع اکن دعوه ایمیل و پاسورد دیسکورد دیده کد ایمیل و پاسورد دیسکورد دکه داخل که با شوازا دیتنا اوکن سیرور اکن باشت تو دتوی لکامه سیرور بونمونه داینه لینچی لایی وکه دانتن بونمونه او سیروره و سیروری خو مانه که اگه در بده بی رول بدست بی و تا لدیسکورد رول تا بیتن که اوشتی دکه ایتو دین اولیه دست مانه ها باشی وازا بخوی اوها دین سر سروا سر سروا دین نوشتای نوی سیروره کمانه سر سروا نوشتای آه ایره او ایده دا گرنه استه همه ایلو خواره آتیا دینه سیرور سیتینگ نشته او سیرور سیتینگ ساوره دا کنه او کمه قرصه او چونه نو سیرور سیتینگ لیره او بشانه منده داته دینه ویب هوکس ویب هوکس او تا نشته او ویب هوکس ویب هوکس دا گرنه کم شد دست منده اینی نوله یا بوشی وازا دیه کریئیت ویب هوکس علی را بوتا که دروز دکه این Create Weep Hawks علی را نوی بوتا که دادنه نوی بوتا که بونمونه نوی سرور که تو دنوسی لایف بونمونه WTF لایف باشه وازا و پاشنده این اوله لطنیشتی داره چناله که دیاری بکنه لوچان چنالی بروه او لینکه دین لینچی لایف الله بجرین لیره او لکنه من اوهای لکنه گوش دانه نو عشق بیتن علی لینچ لای وکر لب جرمی ولی را رسم قلب بوتا که دادن دزد سو بوتا دادن این یک زر رسم شیر با بوتا که دادن این باشه وازا دین لیرا اپلی دکین هر رسم بی بدلی خود امن رسمم دانه ها انگوش توان هر رسم بی دینین چشه نیا لیرا اپلی دکین اپلی نشته ها که اپلی من کرد او رسم کش من دانه دین او لینکه کوپی دکین ها او لینک با شوازه کپی دکن هموی لینک که با شوازه هموی کپی دکن کپی که کپی ما کرد لیره او سیوی لفکر نکن او سیوی داده گرین سیف وقت دبینین او بوتا کمان درست کرد او بوتا کمانا او بوتا کمان درست ما کرد پاشم پیویست من باویا که رولک من هبی لپیز لپیزی فیسبوک دیره دین سرژی اوی دکین www.facebook.com او حیمای داد اگری دنوسی گیمینگ دوباره او حیمای داد اگری نو دنوسی ستریمر او لینکش حالا دیسکریپشن او دایدنه ستریمر اوی سرژ دکین اول لینک که من کپی کرده پیشتر علی را سرش دکه این لیره دین او فیسبوک من دکه اینو یکم شد فیسبوک من دکه اینو
داوای فەیسبووک مان لێ دەکەم بەو شێوازە. یەک دقە بە لەوەی لێفت ئەوە ینی فەیسبووکی قەپات بکەینەوە هەر بە شێوەی دیسکتۆپ باشە. ئەلێرە ئەلێرە ئیمێڵی فەیسبووکەکە داخل دەکەی ئەو فەیسبووکی کە ڕۆڵت پێوێ لە پەیجەکەی دەبێ ڕۆڵەکی باشت پێوێبی لە پەیجەکەی باشە بتوانین دەستکاری پەیجەکە بکەی. وا لێرەش پاسوەردی ئەوەکە پاسوەردی فەیسبووکت تەزیل و خۆلی دەکەین. تازی دخول ما کرد دوباره دین لیره سیرچ ار هم با همه شوه سیرچ یو که دخین فیسبوک اوپن ستینگ او دوائی ستا که نازم www.facebook.com ئەوی دا دەگرین دەنووسین گەیمینگ دووبارە ئەوی دا دەگرینە دەنووسین ستریمەر ستریمەر سێرش دەکەین دووبارە ئەوە هەر لە بۆنگۆ بۆ فێرکاریە ئەوەکەم ناویسیە هاتمە دەرێ لۆگاوتم کرد فەیسبووکەکە دووبارە داخلی فەیسبووکەکە بوومەوە هەر لە بۆ فێرکاریەکەی بوو بە پاشان دێ دێ سەرسەرێ لێرە ناوی پەیجەکەی لێرە نووسرا لەو خونیچکەی ئەگە ئینگلیزی بۆ بزان دەستەوە بەری ئیمن فەیسبووکم عارەبیە لێرە دەی پەیجەکە هەڵ دەبژێری پەیج دەتەوێت لۆچیان پەیجی دانێ WTF سکوات ئەوە ناوی پەیجەکەمە لەو پەیجەش ڕۆڵم هەیە دەی ئەوە هەڵ دەبژێری پاشان دێخوارێ دێخوارێ ها یەک دەقە بەس با دووری کەمەوە لێرە نووسرا ئیشعارات دیسکۆرد لێرەوەتە نووسرا ئیشعارات دیسکۆرد بۆ شێوازە بە زەولۆ دوور ناکەوتە دوور دایتی عینادی گوتمان لێرە ستەکەن لێرە ناوی پەیجەکەی هەڵ دەبژێرن ئەوانەی ڕۆڵمان پێوێ لەو پەیجەی دێنە خوار خوارێ دێن ئیشعارات دیسکۆرد ئیشعارات دیسکۆرد دادەگرین کە ئیشعارات دیسکۆردمان داکرد لێرە لینکەکەمان کۆپی کردبوو پێشتر لینچی بۆتەکەی ئەوی دروستمان کرد گوتم لینکەکەی کۆپیکە لینکەکەی لێرە پێیز دەکەی زۆری زەعازە بە شێوەی دیسکتۆپ لە مۆبایلی ستەکەوە لێرە لینکەکەی پێیز دەکەین. یەکەم شت ئەوە لینچی بۆتەکەی بوو لینچی بۆتەکە لێرە پێیز دەکەین پاشان لێرە ستە نووسین لێرە بۆ نمونە تەمشای نووسرا ئێستا برایانی WTF لە لایڤی ڕاستەوخۆن ئاتش لێرە بە هەمان شێوە زۆر سەیرە زۆر بینۆ ئیشعارات دیسکۆردی ئاتش لێرە بە هەمان شێوە بە کەیف خۆت شتش دەنووسی ڕیساڵە مخەسەسا شتە دەنووسی نووسە بنووسە سلاو هاوڕێن ئێستا لایڤە سلاو هاوڕێیان توانی ناوی تیمەکەت بنووسی دەتوانی شتەکی بنووسی ئەلمهیم ئەو نووسینە سابتە واتە دەتوانین بیگۆڕی پاشان بەس عالیەن سابتە سلاو هاوڕێیان ئێستا وەرن لایڤە بۆ نمونە بۆ نمونەیەوە وە پاشان لێرە ستەکەین لێرە برۆدکاست نووسەیە دەرێ بە ئێڤریوانەو لێیدا ئەوە شار فەرخینە لەگە ئێڤریوانی ئەوەی دووەم ئەوەی سێمیش بێ ئێڤریوانە چانت دانا چێشێنیا من بە ئێڤریوانە دادەن دەمەوێ بە ئێڤریوانەوە دانێ لێرە تەعین ویپۆکس تەعین ویپۆک ئەوە ئەوکەمان دروست بوو بۆتەکەمان دروست بوو واتە هەر لایڤێک بکرێتەوە بۆتەکە ئۆتۆماتیکی بەخۆی بە ئێڤریوانەوە دایدەنێ وە هیوادارم سوودی لێ ببین و
واش فيديو كاشير كان بو اوركان تانو لا شي فيديو كاب كان وادمي او فيديو يم بغات زورترين لايك وزورترين فيو بو بتوانم فركاري زياواستر دانم و لكوتاي دا دلايم خواتان لقلو شاطر.